34 ساڵە دوو بنەماڵە حوکمڕانی کوردستان دەکەن. لە سایەی دەستەڵاتی شکستخواردوویان تەنها خۆیان و خزمانیان و دارودەستەیان لە خۆشیدا دەژین. ئەوەی لەگەڵیان نەبێ خاوەن ماف نییە لەم وڵاتە. زیاتر لە یانزە ساڵ دەبێ دامەزراندنیان وەستاندووە و هەزاران گەنج بێکار و بێ ئیشن. ئەوەی داش دەمەزرێ دەبێ سەر بە یەکێک لەو دوو حیزبە دەسەڵاتدارە بێ. کاندیدانی کۆمەڵ داوا دەکەن، دەنگدەران بۆ نەهێشتنی قۆرخکاری، گەندەڵکاران و قۆرخکاران سزا بدەن و دەنگ بە کاندیدە ڕاستگۆکانی کۆمەڵ بدەن. ئەو میللەتە ئاگری تێ بەربووە، هەر کەس لە قەدرە خۆی هێندێک ئاوی پێدا بکا، لەبەر ئەوەی کەرتی تەندروستی وێرانە، کەرتی پەروەردە خراپترە کە ئەوەنە ژیانی ئینسانی لەسەر پێوە بەندە. ڕێکنەکەوتن لەگەڵ بەغدا لە پێناو هەندێک کۆمپانیا و مەسڵەحەت و بەرژەوەندی هەندێک شەخسان کە کە خراپە دەبێ ئەوانە عیلاج ببن بە ئیزنی خوای گەورە و هەروەها دانەمەزران بۆچی لە عێراق دامەزران هەیە لێرە دامەزران نییە یەکەمەکانمان گەنجەکانمان پیشەوەرەکانمان هەمووی ڕۆژ بە ڕۆژ وەزعیان ناخۆشتر دەبی ئەمن بخۆ شبه کۆمپانیاکەم هەبوو وەسەت بوو نە لە دەوڵەمەندەکان نە لە هەژارەکان نەما هەرچی مەشاریعی وەسەتە هەمویان وێران کرد نیان هێشت ئیشە وەسەتەکان نەمان یان دەوڵەمەند دەوڵەمەند یان فەقیر فەقیر یعنی ئەو میلەتە تەقسیم ببی بەرەو طبقەی ئۆرۆستۆقرات و طبقەتی طبقەی زۆر فەقیر ئەو سەبەب چیە سەبەبی ئەو کەسانێک کە ناسنە ئینتیخابێ کە پشتی مسلمانە ناگرن کە پشتی ئینسانی ڕاستگۆ ناگرن. خوای بەخشندەی میهرەبان دیارە ئێستا ئێمە لە. سەرۆکی لیستی کۆمەڵ لە بازنەی هەولێر داوا دەکات خەڵکی کوردستان دەنگ بە کاندیدانی کۆمەڵ بدەن بۆ ئەوەی ببنە داکۆکیکارێکی سەرسەخت لە ماف و داخوازییەکانی خەڵکی کوردستان. ڕێزمان بۆ هەر خەڵکێک هەیە کە نوێنەرێکی باش ببی یاخود هەوڵێکی باشی دابی، بەڵام بە شێوەیەکی گشتی هەردوو لایەنی دەستەڵاتدار ئەگەر کوتلەیەکی گەورە بووینە پەڕلەمانتاری زۆریشیان هەبووە، بەڵام تا ئێستا نەیان توانیوە ئەو دەستورە جێبەجێ بکرێت کە لە مەسڵەحەتی هەرێم بووە، حەتتا میزانیە 18% بۆتە 12% و تا ئێستا نزیکەی یعنی 60 مووچە نەدراوە و کۆمەڵێک ماف و شایستە دارایی هەیە کە هی هەرێمی کوردستانە نەیان توانی تەحقیقی بکەن بەدەستی بێنن. لە سەردەمی گەندەڵی و نادادی و هەراجکردنی ئایین و ڕەوشت و بەها بەرزەکانی کۆمەڵگا لەلایەن ڕەوتی عەلمانی و بێدینی، کۆمەڵی دادگەری کوردستان شانی داوەتە بەر ئەرکێکی قوڕس کە پاراستنی ئایین و ڕەوشت و بەها بەرزەکان و بەرپاکردنی دادگەری و دژایەتی زوڵم و ستەم و نادادیە. ئازاد ئۆمەراوی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.